وەڵا ئازیزان سڵاوی خوای گەورەتان لێبێت دووبارە لە تەوەری کۆتایی بەرنامەکەمانا قسە ئەکەی لەسەر مۆندیالی قەتەڕ و جیاوازەکانی لەگەڵ مۆندیالی یاخود مۆندیالەکانی پێشوو بە گشتی بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک محەممەد ئیبراهیم ڕۆژنامەنووسمان کردووە کاک محەممەد زۆر بەخێر بێی. سپاس. بەخێر بێیتەوە کاک محەممەد. قوربان قەتەڕ فەترەی پێشوو. سپاستان ئەکەم هەروەڵا. بەخێر بێیتەوە سەرچاو. خوا باشمان و دیاری پیاو ناوێ هەر هەر دەم کاتەوە. ئەم مۆندیالە چۆن بەڕێوە ئەچێ؟ ئێوە وەکو وەرزشی ڕاتان چییە لەسەر بەڕێوەچوونی ئەم مۆندیالە؟ بەڵێ پێشەکی بە ناوی خوا ڕووماڵی مۆندیالی ڕووماڵێکی جیاواز بوو بۆ ڕۆژنامەنووسێک یاخود بۆ ستاکێک کە دەرفەتی ئەوەی هەبوو کە بە شێوەیەکی زیاتر لە نزیکەوە یاریەکانی مۆندیال ببینێ چونکە لەسەر ئاستی فیفا کە یەکی تۆپی نێودەوڵەتی جیهانی کە کاری بەڕێوەبردنی یاری تۆپی پێ لەسەر تاسەری جیهانە گەورەترین و بەێزترین و بەچێژترین پاڵاوانتی لای یارەکانی مۆندیالە کە چوار ساڵ جارێ ئەنجام ئەیرێ بۆیە ئامادەبوون لەم یاریە لەم یاریانە یاخود ڕووماڵکردنی ئەم مۆندیالە لە دەرەوەی مۆندیالەوانە گرنگە جا چ جا بگا بەوەی کە لە نزیکەوە ڕووماڵ یارەکانی مۆندیالکەی بۆ هەچ کەسێک بۆ هەچ تاکێک ئەگەر ڕۆژنامەنووسیش نەبی ئەمە ڕووداوێکی گەورەیە شانازییەکی گەورەیە جا وەکو ڕۆژنامەنووسەکەش بێگومان کارێکی زۆر ناوازە و پیرۆزە لەبەروی تۆ لەگەڵ ئەو ئیشەی خۆت کە یکەی کارلێک دەکا بۆی کە تۆ لەم پاڵەوانێتیە گەورەیە ڕووماڵ دەکەی بۆیە جگە لەوەش ئەوەشی کە جوانتری کرد ئەم مۆندیالە میوانداریکردنی قەتەر بوو بۆ مۆندیالەکە، کەشوهەوای ئەو مۆندیالە، ڕازیبوونی ئەو خەڵکەی کە لەوێ بوو لە یارەکانی مۆندیال، توانم بڵێم ڕووداوگەلێکی مێژووییە کە جارێکی تر ئەم دەرفەتە نابێتوانێ لەوەی بەو ڕێژە زۆرە هاوڵاتیانی خۆمان بتوانن ئامادەی بینینی یارەکانی مۆندیال بن و ڕاگەیاندنەکانی خۆشمان ئامادەی ڕووماڵی یارەکانی مۆندیال بن. کاک محەمەد وەکو یەکێک لە شرۆڤەکارە وەرزشیەکان و ڕۆژنامەنووسی وەرزشی بۆ ئێمە بوویت بە مەرجەعی هەواڵ بۆمان باس کەی ئەو ئەزموونە باس لەوە کرد زۆر گرنگە وەکو تیمی کەناڵی پەیام چوونە ئەوێ دەرفەتێکی باش بوو لە نزیکەوە توانیتان کۆمەڵێک زۆر کەسی کەسایەتی و یاریزانی گەورە ئەمانە ببین سەفەرەکەتان چۆن بوو قەتەڕ چۆن پێشوازی یەکرد لە میوانەکان لەوێ چی ئەگوزەرا ئێمە بەس ناو یاریگاکە ئەبینین ئەزانین تۆپەکەیەت و ئەڕوا لە پشتەوەی ئەوە ئێوە لەوێ بوون هەڵسەنگاندنێک بۆ میوانداری قەتەڕ بکەی بۆ مۆندیال. لە نزیکەوە بینینی کۆمەڵێک یاریزان و کۆمەڵێک ئەستێرە شتێکی زۆر گرنگ بوو کە تۆ ئەم یاریزانەی کە باسیان ئەکەن یاخود ئەو یاریزانەی کە بەردەوام ئەیبینی هەر یەکەو ڕەنگە موحیبەتی بۆ یاریزانێ هەبێ یاخود عەتفی بۆ یاریزانێ هەبێ لە نزیکەوە بینینی چێژێکی تایبەتت پێ ببەخشێ لەبەرئەوە من لەو بڕوایەم ئەوەی کە یاریزانی دڵخوازی خۆی هەبووە لەم مۆندیالە بینیوێتی جگە لە من لەبەر من تیپی دڵخوازی خۆم لە مۆندیالەکەیان نەبوو ئەوەی کە مەبەستی بۆ هەچ ئەی یاریزانی نەهاتوون ئەوانیش بۆ سەیرکردن بەس نەوەڵا شانسەکەی منیش ئەوەی بینیم یەک هاندەری ئیتالیان بینی باش بوو هاتبوو بۆ هاندانی ئەرجەنتین جا یەک هاندەری لێ بوو هاتبوو ئیتر وەکو وتم ئەم دیوەی بۆم حاڵەتە گرنگ بوو وەکو پێشوا وەکو پێشوازی قەتەر لە میوانان وەکو میوانداریکردنی پاڵەوانێتیەکە وەکو ئەوەی کە ئێمە باس لە پاڵەوانێتیەکی گەورەی جیهانی وەکو مۆندیال بکەین قەتەر شتێکی کرد یعنی من ئەم شتە لەسەر شاشە کە دەیڵێم ئەوانێ باوکم و دایکم ڕێگەم نایەن بێڵێنەوانێ ئەڵێ وریابە و وتەیە خەتەرە ئەگنا وەکو ئەوەی کە قەتەر کردوێتی من قەناعەتم وایە با بڵێین لە دوای سەردەمەکانی ئیسلامانێ کاینی ئیسلامی تیا بڵاو کراوەتەوانێ هیچ کەسێک هیچ وڵاتێک هیچ هۆزێک یاخود هیچ تیرگەلێک نەیتوانیوە هێندەی قەتەر پەیامی خوڕەوشتی جوان و پەیامی دینی ئیسلام بە جیانا بگەینێ بۆ؟ بۆ من بیرکردنەوەیەکم هەیە تۆپی پێ ئێستا تۆپی پێ ئێستا لە جۆ بایدن و لە سەرۆکی ئیسرائیل و لە سەرۆکی بەریتانیا و لە هەمووی گرنگترە بۆ یارییەکە لە منداڵێکی بچووکەوە کە چوار ساڵە کە پێنج ساڵە هەر ئەونە فامی کردۆتانێ سەیریەکە تا کەسێکی بەتەمەن کە بە گۆچانێک دەڕوا گرنگی پێیە و بە تایبەتی حەدەسی مۆندیالی، ڕووداوی مۆندیالی، تۆ نەک ئەوەی دانیشی ئەنجامی یارەکانی بەشکو گرنگی بە ڕووداوەکانیش ی دوای یارەکانیشە بەلاوە مەبەستە پێش یارەکان ئێستا بۆ نمونە ئێمە چەند بەرنامەی شیکاری بکەین چەند کەناڵە بەرنامەی شیکاریەکە هەر یەکە و دانیشێ بینەری خۆتێ بۆ ئەمە ڕووداوێکی گرنگە ڕووداوێکە چوار ساڵ جارێکرێت لە منداڵەوە تا بچوک سەیریەکە قەتەر لە ڕێگەی ئەم تۆپی پێیەوە کردی بە وەسیلەیەک کە بە جوانترین شێوە پەیامەکەی بگەیەنێ کە بە جوانترین شێوە ڕێزگرتنی خۆی بگەینێ وەکو میوانداری کردنەکەش زۆر ڕووداوگەلی تیا بوو لەوێ کە خەڵک زۆر بە پێچەوانە لە قەتەر تێگەیشتبوو خەڵک زۆر بە پێچەوانە لە دینی ئیسلام تێگەیشت و خەڵک زۆر بە پێچەوانە لە عەرەب تێگەیشتبوو تەنانەت ئێمە کۆمەڵی هاندەری هۆڵندامان لەگەڵا بوو باسیان لەوە کرد وتی ئێمە 300 هاندەر هاتووین وەکو سەرەتای مۆندیالی دوایی کە یارەکان تێپەڕیوە یارەکان تێپەڕیوە و میوانداریکردنەکەی قەتەرامین وتی ئاگادارمان کردوونەتەوە خەڵکی وڵاتی خۆمان کە بێنەوە هەقانی بلیتی خۆمان بێن لێرە وەریگرن قەتەرەوە نییە کە ئێمە بیرمان لێکرەوە تەنانەت بیر و باوەڕیان وابوو کە ئەوان یاخود ئیسلام بە هیچ شێوەیە هەرگیز ڕێگە نادا بە ئافرەت هەر بێتە دەرەوانێ هەر هاتنە دەرەوەی ئافرەت یانی ئافرەت لە ناو ماڵا تەوق بیرێ بیرکردنەوەیان بۆ جۆرە بوو بۆ یانی من پێ دەڵێم ئەو هۆزانەی ئەمریکای لاتین و هۆزانی باکووری ئەمریکا هیچیان لە دینی ئیسلام نازانین تەنانەت لە یەکتاپەرستیشەوە دوور بوون ئەوان جۆر بە جۆرێکن کە زۆر دوورن لە ئیسلامەتی و لەوەی کە خوداپەرستی بەگشتی یعنی لە هەموو شتێکی دوورن شتەکان هەمویان بۆوان نامۆ بوو پس کە هاتنە ئەوێ کەشوهەوای ئەوێیان بینی ڕێزگرتنی ئەوێیان بینی ئیحتیرامی ئەوێیان بینی یعنی باوەڕ بکە شۆک هاتبوون هیچ شتێ بێ کەم و کوڕی نابێ بەڵام باوەڕ بکە لە ڕووی ئامانجەکەی خۆی لە بۆی قەتەر قەتەر لە میوانداریکردنی مۆندیالە باوەڕ بکە بەس گرەوی میوانداریکردنی مۆندیالی نەبردەوە زۆر ئامانجی پێکا زۆر ئامانجی پێکا کە سیمایەکی جوانی عەرەبی نیشاندا سیمایەکی جوانی ئیسلامی نیشاندا سیمایەکی جوانی بۆ وڵاتی قەتەر نیشاندا لە ڕووە وەرزشێکەوەی هیچ سیمایەکی نیشان نا بەڵام لە ئامانجەکانی ترا هەموو ئامانجەکانی خۆی بە گەورەیی پێکا. کاک محمد ئێمە هەر لە سەرەتای کردنەوەی مۆندیال و ئەو مەڕاسیمانەی کە ساز کرابوو کۆمەڵێک شتمان بینی تازە بوون بەڕاستی مەسەلەن خوێندنەوەی ئایەتی قورئانی پیرۆز لەناو مۆندیالە و هاتنە سەر ستەیجی کۆمەڵێک کەس کە ئێمە لەوانەیە زۆر گرنگیان پێ نەین لەناو کۆمەڵگاشە چ جای ئەوەی لە مەڕاسیمێکی لەو شێوازەیە ئیستیفادەیان لێ بکەین ئەمانە کۆمەڵێک شت بوون سەرنجی هەموو جیهانی بەلای خۆیان ڕاکێشا ئەوەی کە ئێوە بینتان لە قەتەڕ و میکانیزمانە ئەو میکانیزمانانە کامە بوون کە قەتەر هەوڵیایە بەکاری بێنە بۆ گەیاندنی ئەو پەیامەی کە خۆی مەبەستیەتی؟ بەڵێ وەکو سەرەتا قەتەر من ناڵێم هەر یانی ئامانجەکەی خۆی هەیە بەڵام کە ئامانجەکەی خۆ هەبوو تۆ گرنگە بتانی ئێستا لە ڕێی کەسێکی دیکەوە بی لە ڕێی کەسێکی دیکەوە کەسێک کە جیاوازی ئەفکاری خۆ بێ جیاوازی بیرکردنەوەی خۆ بێ زۆر مویمە تۆ پەیامەکانە بگەێنی بۆ نمونە بێژەرێکی ناودار کەسایەتیی گەورە بێنی لە مەراسیما وجودی بێ بۆ نمونە گۆرانیبێژێکی وەکو جۆنگکوک کە یەکێکە لە گۆرانیبێژەکانی گروپی BTS ی کۆری کە هەوادارێکی زۆری لە جیانایە وا بکەی کە قایل بێ لەوەی بێ گۆرانی بۆ مۆندیالەکە بڵێ یعنی بۆ نمونە گۆرانیبێژێکی وەکو مریەم فارس کە گۆرانیبێژێکی نامۆیە بە دینی ئیسلام و نامۆیە بە بە مشتێ ئەبێ هەموو ئەمانە لە خۆ کۆکەیتەوانێ دکتۆر زاکیر نایکیش لەگەڵیا هێنی ئەمانی دیکەش هێنی ئەمانەی هەمووی لە خۆی کۆ کردەوانێ بۆ؟ لەبەری من ناچارم کە سەرنجی ئەوانی دیکەش هەموویان بەلای خۆما ڕابکێشم ئەبێ چوون و توێژەکان بەسەر کەمەوە ئەبێ هەموو لایەنەکانی دیکە بەسەر کەوانێ نابێ نمە ئیمال کەم ئەمە دوورە لە دینی ئیسلام ئەمە کە هەمووی کۆ بۆوانێ لێو کە هەمووی کۆ بۆوانێ لێو ئەوە بوو لە ڕێی ئایەتە قورئانیەکەوانێ توانی پەیامەکەی خۆی بگەیەنێ و جگە لەوەش لە ڕێی کۆکردنەوەی ئەمانە هەمووی ئەنجە ئۆتۆماتیکی پاش دەستپێکی مۆندیال پەیامی ئیسلامەتیەکەی باشتر گەیان لە چەندین شوێنە شوێنی تایبەت بە گەیاندنی ئاینی ئیسلام کردبووانێ تەنانەت چوینە شوێنێک مەنتیقەیەک کە پێی وترا مەنتیقەت الحڕە کە شوێنی کۆبوونەوەی هاندەران بوو بەشێک لە هاندەران لەوێ کۆبوونەوەێ لەوێ کاڵی هاندەران مەرج نییە لەوەی کورد و عەرەب و نازانم چی بن. لەوێ حسابی هاندەری 31 وڵات کە لەو شوێنەیان کۆ بێتەوە. بەبێ جیاوازی لەوەی 31 وڵاتی تیا جگە لە قەتەرەکان. قەتەرەکانیش هەر بۆ ئینی خۆیان بۆ یاخود هەمووشیان یانی دیعای ئیسلامەتی ناکەن قەتەرەکان بەڵکو خەڵکی وڵاتانی دیکەشن یانی هەموو بانگخوازەکان زۆربەی زۆریان لەوێن کە ئەم پەیامانە بگەێنن لەناو ئەو شوێنەیە شوێنێکی تایبەتیان کردبووانێ بۆی کە پەیامی ئاینی ئیسلامت پێ بگەن یەکێک لەو شتانەی کە سەرنجی منی ڕاکێشا سریدیەکیان دروست کردبوو چاویلکەیە بوو دەوکردە چاوت فیلمێکی تیا تۆمار کرابوو باوەڕ بکە بە شێوەیەکی سریدی لەسەر هاتنی دینی ئیسلام و بڵاوبوونەوەی پەیامەکەی و چۆن بڵاو بۆتەوە و چۆن پێشوازی لێکرا و چی ناڕەحەتی بینیوە و ئەم پەیامەکانی ئیسلام چین و چۆن ڕێز لە خەڵک ئەگرێ و چۆن ڕێز لە ئافرەت ئەگرێ هەموو هەموو بابەتەکانی تیا بوو و لە ئەخیری بەشەکەشیا تەنانەت کردنە دووی دەرگای کەعبەشی تیا بوو کە ناو کەعبەشی تیا بوو وەکو ڤیدیۆیەک بۆ هاوڵاتیان کە ئەمە ڤیدیۆی حەقیقی ناو کەعبە بوو نیشانی یای کە بۆ هیچ کەسێ ماڵی خۆی بینی بێزانێت کە دەرگای کەعبە بینی زۆر ئاواتەخوازی ناوەکەی ببینی بەڵام تر نەوبینە بەڵام ئەم ئەو دیمەنشی بۆ گواست بە کام شێوەیە بۆ کام وەسیلە ئەم بیەوێ دینی ئیسلام بگەێنێ هەنگاوی بۆ ناوە لە هەموو شوێنێکە لە هەموو نزیک یاریگایەکە مزگەوتیشی بۆ کردووی بانگی تیایەدرێ لە هەموو قاتێکا شوێنی نوێژکردنی بۆ داناوی لەوەی کە تۆ بتوانی لە هەچ کاتێکا بێ نوێژەکە بکەی تەنانەت لە حاڵەتێکیشا ئێمە لە ناو بازاڕی کارفور لە شوێنێکی ڕەئیسی قەتەڕ کە تایبەت بوو بە کڕینی بلیت و شتەکان تەوان شوێنەکانی بە جۆرێ بوو کە ئەچوویتە ناوانێ بۆ بۆ مەنتیقەیە شوێنی دەست شوشتن و توالێت کردن و لامان کاتە شوێنی نوێژەکەش لەم لاوە دانرا خەڵکی تیا هەبوو ئیتر بۆ نمونە یەکسەر تەرکیزی نەکرد ئینگلیزیەکەش بخوێنێتانێ و عەرەبیەکەش بخوێنێتانێ حاڵەتەکان ڕسمەکان تا حەدی لێک نزیک بوو جاری وا بوو هەبوو شوێنی نوێژەکە سێرێکی کرداوە خۆی ئیشی توالێتی هەبوو ئنجا چووە شوێنەکەی خۆی من ڕۆژێکیان کە لە کاتی نوێژا لەگەڵ کاک حسێنا لەوێ بووین کۆڵۆم ئیکوادۆری، مەکسیکی و ئەرجەنتینی بوون، هاتن لێیان تێکچوو، لەبری بچنە ئەوێ هاتنە ئێرە، هاتنە شوێنی نوێژەکە، بەڵام کە هاتنە شوێنی نوێژەکە باوەڕ بکە کە ئەو خەڵکانە بینی نوێژەکان خەڵکی تیا نوێژیان نەکرد، شتێکی زۆر نامۆ بوو بۆیان، شتێکی زۆر تازە بوو بۆیان. یانی کابرا دیار بوو ئیشی توالێتیە بوو یانی پەلەی بوو ئیشەکەی بێ چوو بەڵام بەڵام ئاوا یانی باوەڕ بکە ئاوا بەو نەفسە ڕێک من ئاوا چۆن سەیری ئەو کامێرەکەم ئاوا وەستا بە دیقەتەوە سەرنجڕاکێش بە بەلایەنە ئا شتێکی سەرنجڕاکێش ئاوا وەستا تەقریبەن پانزە بۆ 20 سانییەک وەستا سەیرێکی تێر تێری کرد ئەنجە لێی یا ڕۆی ئەم پەیامانەشی کە قەتەر بە هێدی هێدی بۆی ڕۆی هێدی هێدی بۆی ڕۆی بەرهەمەکەی چنیەوانێ لەبەرئەوەی بەڕاستی ئەو موسوڵمان بوونەی خەڵک کە ئەیبینی لەناو مزگەوتەکانا تەسەوڕ نەکراو بوو. یانی هەیە حاڵەتەکان زۆر بوون؟ زۆر زۆر بوون حاڵەتەکان زۆر زۆر بوون تەنانەت دوو ئەرجەنتینی تیا بوون کە پێشتر باسی ئەوەیان ئەکرا کە زۆر ڕقیان لە هاتن بۆ قەتەر بوو و زۆر دوور بوون لەوەی کە بێنە مۆندیالەوانێ بەڵام هەر لەبەر دڵسۆزیان بۆ ئەندانی ئەرژەنتین هاتوون ئێرە بەڵام ئەم ڕێکارانە ئەم ئسلوبە جوانانەیان ئەونە بینیوە یعنی باوەڕ بکە پرسیارێکت دەبوو لە شوێنێکت دەپرسی شوێنێکت لێ لێ گیر بوایە بۆ نمونە لە هەموو شوێنێک ئێرە بڵێن بۆ لای خاتوون دوو نەفەری بۆ داناوی پرسیارە هەبێ بۆ نمونە لێرە پرسیارێک هەیە چ تێ و توانی پرسیارێکی دیکە بکەی چ تەولاتر پرسیارێکی واتە دیکە. قەتەر هاوڵاتی داناوە ی خۆی کە وەکو مۆزەفێک هی خۆی نا خەڵکی دەرەوەی مۆزەفە ناوە بەس بەڵێ بۆی هاوکاری مۆزەفیە ناوە لەبەری هیچ کەسێک لە هاتوچۆ و لە هینا ئاستەنگی نێتە بەردەم هەموو وەسایلی هاتوچۆ لەو فڕۆکەیە کە دادەبەزی کە سوار میترۆ دەبی دەڕۆی تەنانەت ئێمە بانقەس پاسی گەڕەکەکانیشمان تاقی کردەوانێ نەک هەر میترۆ و پاسی خۆی کە لەسەر ڕێ و بۆ شتەکان ئەچی تەنانەت پاسی ناو گەڕەکیشمان تاقی کردوانێ بۆ گەشتیارەکان هەر بەبێ بەرامبەر بوو هەمووی بەبێ بەرامبەر تەرتیب کردووە تەنانەت لە شوێنی حەوانەوە شوێنە دوور بێ دوور نەبێ ئارەزوو ئەەکەی بیت بە میترۆ بڕۆی فەرموو وەرە بە میترۆ بڕۆ وەسایلی بۆ داناوی بۆ گواستنەوە حەزت بە میترۆ نییە دەتەوێت ڕاستەوخۆ بچیتە ناو یاریگاکە هەر لە شوێنی حەوانەوەکەی خۆ پاسی بۆ داناوی فەرموو بەم پاسە بڕۆ بۆ نێو یاریگاکە ئامادە بە. یانی هیچ شتێک بیانوێک نەماوە. هیچ بیانوویەکی نێشتبووانێ تەنها یەک شت نەبێ تەنها یەک شت نەبێ بەردەم ساحەکان کە چوویتە ژوورەوانە یا کە هاتیتە دەرەوە لە بەردەم ساحەکان ناڕەحەتیەکی زۆرت تووشە بوو ئەم ناڕەحەتیەش چییە؟ ئەم پەستانە زۆرەی کە هەیە ئەگەر ئەم ناڕەحەتیە تووشی ئەم هاوڵاتیانە نەبێت و هاندەرانە نەبێتوانێ کۆنتڕۆڵ ناکرێ چونکە قەرەباڵغی دروست دەبێ زەجە دروست دەبێ ئەگەر تۆ بۆ نمونە بە یەک جار ئەلەم دەرگایەوە ئێمە بچینە دەرەوانێ لێشاوێک زۆر قورسە بێ بەڵام ئەگەر بۆ نمونە ئاوا ڕێڕەو هەبێ بۆ ئێمە ئاوا بەم جۆرە بچینە ئەم دەرگایی کە دانرا بۆ چوونە دەرەوە ئەو کاتە ئەو قەرەباڵغێ دروست نابێ ئەمە تۆزێ نارەحەتیە کردی تۆزێ ماندوویە کردی بەڵام تۆ ڕووداوێکی گرنگە کاکە یعنی 31 وڵات لەوێ کۆبۆتەوە هەموو نەتەوە جیاوازە بۆ کۆبۆتەوە و ئەوەشی جیاواز بوو بۆ هاندەرانی ئەوێ ئێمە چەندین کەسمان لێدوانمان لێوەرگرتن لەوەی کە جیاوازەکە چی بوو یەکەم جارە یەکەم جارە 31 وڵات هاندەرانی 31 وڵات لە مەودایەکی بچووکە لە تەنها وڵاتێکا پێکەوە کۆ ببنەوە بۆ سەیرکردنی یارەکانی مۆندیال و بەردەوام یەک ببیننەوانێ کۆنترۆڵ یەکەن یاخود کارلێکیان لەگەڵ یەکا بێ بینینیان بۆ یەکە بێ ئەمە شتێکی زۆر زۆر جیاوازە لەبەی تۆ وەرە دیقەت بە مۆندیال کە دەکرێت پێشتر لە ڕووسیا بووە ئەگەر بچوویتایە بۆ یاریی دیکە 20 سەعات دوور بوو یا لە وڵاتێکی جیاواز کۆریا و یابان مەسەلەن. کۆریا و یابان ئێستا بۆ نمونە 2026 لە سێ وڵاتی جیا کرێ لە کەنەدا و مەکسیک و ئەمریکا کرێ ئێ خۆی هەر ئەمریکا وەرە وەریگرە هەر مەکسیک بە تەنیا خۆی وەریگرە هەر کەنەدا بە تەنیا خۆی وەریگرە یعنی ناتوانانی کۆنترۆڵ ناکرێ ئەم تەنها وڵاتێک کە تقریبا ئەو پەڕیات و چۆی لە یاریگایەک بۆم سەری قەتەر بۆ سەری قەتەر یاریگاکە هەتا چوونە ناو ساحە ساعتێک و چارێکێ ساعتێک و 20 دقە تەویست یانی بە بە هەموویەوانێ ئەم سی ئەم هەموو هاندەرە لە خۆ کۆکەیتەوە ئەم هەموو یاری ئەم هەموو هەڵبژاردەی لە خۆ کۆکەیتەوە ئەم میوانداریە بکەی ئەمە بۆ خەڵک شتێکی زۆر نامۆ بوو و شتێکی زۆر زۆر جوان بوو. زۆر باشە یاخوا بەخێر بێنەوە هیلاکی نەئەرم پرسیاری زۆر کەم خوا جارجاریش هەستەکەم دڵت پێوەیە تووڕە بی بەس قەینا با لە ئاخیرەی وەڵا ماندووی خەوم ماندووی خەوم. لەو ئاخیرەی ئەرێ بەڕاستی کاک محەممەد ئەمە چییە یانی پیاو ناوێرێ پێشبینی بکا ناوێرێ خوێندنەوە بکا ئەمە لە مۆندیالی قەتەر چییە گوزەرێ ئەو هەموو مفاجئەیە چییە بەڕاستی؟ وەڵای مفاجئە نییە واقعی ئێستەی تۆپی پێ یانی ئێستە ئێمە دەمێک وەشمان باس کردووە باوی ئەوە نەماوە لە تۆپی پێیا باسی هەڵبژاردەی گەورە و بچووکەی و باوی ئەوەش نەماوە خافڵ بی لە یاری یاخود پشت ئەستور بی بەوەی کە گۆڵێکە کردووە یا دوو گۆڵی کردووە لە یاری ئیلا ئەوەی کە تیپێک بە شێوازێکی خۆ ڕابین یعنی من دایم بەردەوام کێشەی ئەو هاوڕێیانەم هەیە کە گاڵتە بە لایەنی بەرگریەکەن گاڵتە بە تیپیەکەن کە بۆ نمونە کە گۆڵێ تۆمارەکە ڕەڵا گۆڵێکی تۆمار کرد و چووە دواوەی گۆڵەکە پارێزگاری لە گۆڵەکە کرد و ئیحتیفازی پێوە کرد. پارێزگاری کردن لە گۆڵ زۆر قورسترە لەوەی تۆ بتەوێت گۆڵ تۆمار بکەیت. یانی ئەوەتا ئێستێ تۆپی پێ یابان لەم مۆندیالە کاری ناوازەی ئەنجامدا دوو جار ئەڵمانیا و ئیسپانیا کە دوو گەورە زلێزی ئەوروپان گۆڵی لەسەر تۆمار کردوون بەڵام یابان گەڕانەوەی هەبوو گۆڵی لەسەر تۆمار کردەوە. بەڕازیل دوێنێ 113 خولەک 80% ئەمە چانسی سەرکەوتنی بەسەر کرواتیا هەبوو باشتر لە کرواتیا بوو perfect تر لە کرواتیا بوو تەنها بە پێنج خولەک غافڵ بوون گۆڵی لەسەر تۆمار کرا و بە لێدانی یەکلاکەرەوە ماڵاوای کرد ئەرژەنتین دوو گۆڵی لەسەر هۆڵندا تۆمار کرد هۆڵندا لە ماوەی دوانزە خولەک سیانزە خولەک توانی ئەنجامەکە بێنێتانی تر بە کاتی زیادکراوکە خۆی کاتی زیادکراو ناچێتەوە سەر دیوی یاری توانی ئەنجامەکە بێنێتەوانێ دوو گۆڵ یەکسان بکاتانێ ئێستا تۆپی پێ تەواو گۆڕاوە تەرکیزی تەواوە هەڵبژاردەی گەورە و بچوک نەماوە ئەبێ لە خولێکی یەک ئەو داوەرکە فیکەی لێیە تەرکیزی کامڵ بکەی یاریزانی کامڵە پێ بێت تا ئەو کاتەی داوەر فیکەی کۆتایی یاری لێیە بەس ئەوەی کە مای شۆک بوو بۆ من ئەوە بوو ماڵاوایکردنی بەڕازیل لە مۆندیالەکەیا بۆ من شۆک بوو یانی من نە بە ماڵاوایی کردنی ئەڵمانیا شۆک بووم نە بە سەرنەکەوتنی ئیتالیا شۆک بووم بە مۆندیال نە بە ماڵاوایی کردنی ئیسپانیا لەسەر دەستی مەغریب شۆک بووم یانی بە جدی ئەمانەی چی بۆ من مای شۆک نەبوو بەڵام دەرکردنی بەڕازیل لەسەر دەستی کرواتیا و بەو ئاستە ناوازەی کە پێشکەشی کرد بە بەڕازیل لە یاریەکانی ڕابردووە من خۆم قەت باوەڕم بە وەزعیەتە نەبوو یانی ئێستەش ناتوانم بێنمە پێش چاوی خۆم کە بەڕازیل دەرکرابێ لە مۆندیالە لەبەرئەوەی باوەڕ بکە هێندە ئاستێکی ناوازەی هەبوو یعنی تەسەور نەکراو بوو بۆ بەڕازیل و جگە لەوەش ئەوەی کە ئەمشەو دیسانەوە سەرنجی منی ڕاکێشا کاتێ تۆ تیپ گۆڵی لەسەر تۆمارەکرێتەوە دایم ورەی دەڕوخێ دایم ورەی دەڕوخێ بەس بە جدی ئەمشەو شۆکی حەماسەتی یاریزانەکانی ئەرجەنتینیش بووم سەرەڕای ئەوەی دوو گۆڵیان لە ماوەیەکی زۆر کورتا لەسەر تۆمار کرایەوانێ و سەرکەوتنەکەیان لێ دزرا لەو کۆتاییانەیە بەڵام لە کاتی زیادکراوە لە هۆڵندا زیاتر هیوایان بە بردنەوە هەبوو ئەم کۆڵنەدانە ئەم ورە بەرزیە ڕاستە زۆر بە تایبەت زۆر لە پانزە ڕووداوگەلی خولەکی یەکەم سەرنجراکێش زۆر بوو. من دام نابوو جەماعەتی هۆڵندا زۆر توڕەتر یانی بە ورەیەکە و ئەمە بەڵام ڕاستە زۆر تۆپی پێ یانی تۆپی پێ وای دەخواست یاخود یاساکانی تۆپی پێ لە ڕابردوو بەو جۆرە بوو کاتێ تیپێک ئەنجام دێنێتەوانێ ئەو پانزە خولەکەی کە ئەنجامیان چونکە گۆڕانەکانی سکالۆنی زیاتر لایەنی بەرگری بوو گۆڕانکاریەکانی هۆڵندا لایەنی هێرشبەری بوو ئێ تۆ لەو لەو کاتەشا تۆ پێشبینی چیەکەی پێشبینی ئەوەکەی هۆڵندا هێرشبەری بێ ئەرژەنتین لایەنە بەرگریەکەی تەتبیق کاتەوانێ بەڵام ئەو سی خولەکەی ئەرژەنتین ئەنجامیە ئەو حەماسەت و ڕۆحێتی ئەنجامیە ئەوەش هێندەی دەرکردنی بەرازیل بۆ من مای شۆک بوو لەبەرئەوەی بە جدی بەدەر بوو لە یاساکانی تۆپی پێوەی ئەرجەنتین کردی لەو سی خولەکەیە چونکە بە هەموو پێوەرەکانە بۆیە ئەرجەنتین لایەنی دەروونی بڕوخێ و هۆڵندا مسەیترتر بێت لە ئەرجەنتین و هۆڵندا بیوێت بە یاری ئەنجامەکە یەکلا بکاتەوانێ کەچی ڕێک پێچەوانەکەی لەو سی خولەکەیا ڕوویە. زۆر ڕاستە. دەستت خۆش بێ کاک محەمەد و کۆتا پرسیار وابزانم یەکەم ئەزموونە کەناڵی ئاسمانی پەیام ستافی میدیایی خۆی بنێرێ بۆ ئەو وڵاتەی کە مۆندیالی تیا ئەنجام بدرێ بێگومان کۆمەڵێک بەربەست و ناڕەحەتی هاتووەتە بەردەمتان چی هەبوو کە حەزتانە کرد لەوێ پێشکەشی کەن و نەتانتوانیوە پێشکەشی کەن؟ وەڵا شتگەلێ زۆر بوو بێگومان ڕووماڵکردن تا ڕووماڵکردن ڕۆڵی هەیە ڕووماڵکردن هەیە کە گەر تۆ ئامادەیەکی باشت تیا بێت توانی ئامادەی کۆنگرە ڕۆژنامەنووسەکان بێت توانی ئامادەی ڕاهێنانی تیپەکان بی بەڵام ئێمە نەمانتوانیوە بکەین لەبەرئەوەی ئەوەش ئامادەکارییەکی زۆرتری ئەوێ و تێچوویەکی زۆر زیاتری ئەوێ تەنانەت من بەشێک لە هاوڕێیان باسیان لەوە کرد باسی و تێچووەم کرد کە من خۆم لە ماوەی 20 ڕۆژە لەوێ لەسرم وەستاوە بە بینینی چەند یاریەکی شەوانێ یانی تەسەوریان ناکرد بۆ ئێمە قوربانیمان بە خۆمانە ئێمە لە دوورترین شوێنی قەتەر شوێنی حەوانەمان گرت لەبەرەوەی تۆ شتێ بکەی کە بە پێی بەڕەکەی خۆو پێ ڕابکێشی یانی لە هەموو شتەکانە لە هەموو لە ئامادەبوونی یارەکانە لە هەموو شتەکانە بە پێی بەڕەکەی خۆمان پێمان ئامانجی ئێمە چی بوو ئامانجی ئێمە ڕووماڵکردنێکی جیاواز بوو ئامانجی ئێمە گەیاندنی ئەو دیوە شارانەوە نەبوو کە لە قەتەرا پەیڕەو دەکرێت لە قەتەرا هەوڵی بۆ دەدرێت و جگە لەوەش هەر خۆی لە خۆیدا ڕۆشتنە وڵاتی قەتەر و بینینی هاندەرانی 31 وڵاتی جیاواز بە قەتەرەکانیشەوە کە 32 بوو کە بۆ ئێمەش هەر ناوازە بوو قەتەرەکان بینین لە نزیکەوە بۆ قەتەرەکان شتێکی تاریخی و شتێکی مێژوویە کە دەتوانم بڵێم شانازیەکی بە تایبەت بۆ من کە پێشتر من ئامادەی یاریەکانی چامپیۆنزلیگیش بووم ئامادەی یاری یۆرۆلیگیش بووم لەبەرەوە مۆندیالەکەش بۆ من کردیە شتێکی تایبەتتر. یاخوا لەشتان ساغ بێ زۆر ماندوو بوون بەو ئیمکانیاتە کەمەی یانی بەداخەوە یانی خۆزگە هەبوایە بەس دیارە ئیتر کەناڵی ئاسمانی پەیامیش تا سنوورێک تا دەسەڵاتێک ئەتوانێ هاوکار بێ بەڵام زۆر زیاتر لەوەتان کرد بەراورد بەو بەڕاستی کاک محەمەد ئەمە نەبێ خۆتان لە ڕوون بەو میدیاکارانەی تر کە ڕەنگە support ی زۆر زۆر باشتر بکرێن و بەڵام جێگەی دەستیشان ئەوەندە دیار نەبوو کۆتا پرسیار توانین وەڵامی نەیەیتەوە بە ئاو بە نا ئەرجەنتین و هۆڵندا کامیان ئەبێتە پاڵەوان؟ ئەرجەنتین و هۆڵندا؟ ئا نا نا عەفوەن ئەرجەنتین و فەڕەنسا ببورە ببورە ئەرجەنتین و فەڕەنسا. بەخوای گەورە کاک شوانە یانی با پێو بڵێم تۆپی پێ لە پێشبینیا نەماوە لە تەوەقوعا نەماوە. حەمە لێیە دێنەوە دووبارە نا بەشکم بیگرە بیڵێ. نا پەیوەندی بە گرتنەوە نییە من من سەراحەت پێت ئەڵێم من دوێنێ شەو چاوەڕێی سەرکەوتنی بەڕازیل بووم چاوەڕێی سەرکەوتنی هۆڵندا بووم ڕێک وەکو یار کەمێکی پێچەوانە بوو. کە game ی یەکەم پێ یاریەکەم بینی بە جدی هۆڵندا لە یارییا نەبوو یانی ئەمە تەسەور نەکراوە تۆ تەسەوری ناکەی کە ئەرجەنتین دوو گۆڵی کرد پاڵەیی تەوانی تەواو ڕاستە. یاریە لێ بۆتانێ بەڵام ئەرجەنتین دوو گۆڵی لەسەر تۆمارەکرێتەوە تۆپی پێی ئێستا تۆپی پێی ئێستا پێشبینی بکەی ئەگەر بیشیگرێ بەخوا مای شانازی نییە ئەگەر نەشیگرێ مای یعنی ئەحراج بوون نییە بۆ لەبەرەوەی لەگەڵ فیکەی داوەرا دەست پێکا لەگەڵ فیکەی داوەرا کۆتاییە جاران یاریەکرا بەو جۆرە ئێستا ئێستا هەموو تیپەکان quality ئاستیان تۆپی بەرز پێ بۆتەوە نزیک quality بوونەتەوە لە یەک. تۆپی پێ زۆر زۆر گۆڕاوە لە ئاستی پێشبینیان نییە و لەناو ئەوانەشی کە باسیەکەی. بڕوا ناکەم تای هەبێ بە کەناڵەکانی دیکەشەوە بەقەی من پێشبینیەکانی ڕاست بووبێ بەڵام ئێستەی تۆپی پێ باوەڕ بکە بە تایبەتی ئەم مۆندیالە شتێکی زۆر زۆر جیاوازە. دەست خۆش بێ یاخوا. خۆش بێ خوا. سپاس. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز کاک محەممەد ئیبراهیم شرۆڤەکاری وەرزشی ڕۆژنامەنووسی وەرزشی وەروەها نێردەی تیمی ئاسمانی پەیام بۆ مۆندیالی قەتەر لەوێوە لەگەڵ هاوڕێیانی ماندوو بوون لەشتان ساغ بێ سپاس بۆم دەرفەتە محەممەد گیان بێ ئێمەت بەخشی لەش ساغ بێ سپاس دەکەین دووبارە.